الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان إلی یوم الدین. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. ئیماندارەکە ئێمەڕۆ یەرەشەممەی کەرو پانزە و شەعبانی و شەوە بەراتی یعنی شەو دووەشەممەی سەر و یەرەشەممەی شەوە بەراتی شەوە بەراتی فرە گەورێنە حەدیثەکە پێغەمبەری صلی الله علیه وسلم فرە بە گەورە باس کریێنە. ئەعمالەکەی ئێمە کە بەرزێ باوە پەیلا خوای گر ڕوێ بەرزێ باوە گر هەفتێج بەرزێ باوە ساڵێ جارێج بەرزێ باوە فەرماوە گر ڕوێ بەیانی و وێرەگانە ئەعمالەکەی تۆ بەرزێ باوە حزور خوای بەعزێشا عەفوە کەرۆ بەزەیش مجۆ ملەرە و بەعزێ وەچا عقوبەڵمەوە پۆچی تۆ زیکر و بەیانیان و وێرەگانی وانینە ماچی بەشکم چاکاتەنە کە ئی ئەعماڵێ من بەرزێ باوە خوا بە لوتف وێش چەنەم وەش بوون. گر هەفتێ وەی چەنە دوەشەممەنە و پەنجشەممەنە ئەعماڵێ ئێمە گر بەرزێ باوە پێلا خوای جل جلالە. پۆچی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرماوە حەز کەرو ئەچا دوەڕەنە ڕۆچێ گێر و بە عەمەلەکێم کە بەرزێ بیەوە بە ڕۆچێوە بەرزێ باوە بەشکم خوا عەفوەما کەرو. گر ساڵێ جارێچ پانزە و شەعبانینە شەوە پانزە و شەعبانینە کە وەی ما پەنج ماچمێ بەرات شەوە بەراتی. گرت دوعا ئەعماڵەکەی تۆ ملا وەرە دەم و خوای جل جلالە فەرماوە خوای عەظیم جە گرد و ئەعمال و ئینسانی و غەڵەتەکاش گرت عەفوەش کەرۆ ئیلا جە دوێ چێوانۆ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمۆ فەرماوە ئیلا مشرک او مشاحن دوێ چی لێ هەنێ خوا چەنەشا وەژمە بۆ چاشەوێن کەسێ شەریکش پێ خوای قەرار دابوو کەسێچ کەوا مشاحن بۆ، مشاحن ئا کەسە نە کە دڵش پەڕە جە قینی جە خەڵکی و بوغزان و دڵێ پاکش نیە پاک. وەڵێ ئاینە بلی ڕەمەزان خواس عەفوەش کردەنی پانزەنە بە پاکی ملی لێ ڕەمەزانی. فرە موهمە ئێمە ئاگاما جە شەو بەراتی بۆ. کاتێ ئەعماڵەکەی ما بەرزێ باواشن چ عیبادەتێوە ما کردە بۆ. ڕۆکە شەنە ئاگاما چەنە بۆ. بە عادەتی ئەیام البیض نە سوننەتە ئینسان ڕۆچەی گێرۆ. ئەگەر تاو دێ ڕۆ یەک شەممەی دوە شەممەی یەرە شەممە ئی یەرە ڕۆ پەنەش ماسە ایام البیض پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم دایمە ڕۆچێ چەنە گێرتەن و ڕۆچێ چەنەش فرە فرە گەورەن و ئەجرش فرە گەورەن تاو مێ ڕۆچێ چەنە گێرمێ لعل ئەعماڵەکێ ما بەرزێ باوە خوا بە لوتف وێش و بە ڕەحمەت وێش عەفوە ما کەرۆ بەرێ خەیری ما چەنە کەرۆوە داواش وەنە کەرمێ یا ئیلاهی ئی شەوە بەراتێ کە ماری سەر مارە ئیلاهی گێڵ نەما چا عەبدا جە گرد و گوناهە کاشە وەش بی خوایە گوناح و گەورە و گولانێ مێ عەفوە ما کەرە یا رب العالمین چە نەما وەش بە یا اکرم الاکرمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.